کراوەکانی ژێرچنگی داعش سەرقاڵی بتەوکردنی زیاتری سەنگارکانن. هاوکات هێزی پێشمەرگا ڕایدەگەنێت ناو و نازناوی پێشمەرگا بۆ خۆی سەنگەرەوە و ئێستاش هاوشێوەی ڕابرد و تۆقێنەری دوژمنانەوە هەرێکی چیشیان چیایەکن لەورە و قارەمانێتی. دوای ڕزگارکردنەوەی ژمارە گوند لە سنووری قەزای داقوق هێزی پێشمەرگا لە ئێستادا سەرقاڵی تۆکمەکردنی سەنگەرەکانیانن. پێشمەرگەکان ڕایدەگەنن بەهۆی ئەو گورزە کورچکبڕەی لە تیرۆریستانی داعش وەشاندویانە هەرگیز جارێکی دیکە جەسارەتی پەلامەردانی سەنگەرەکانی پێشمەرگا ناکەن و وانەشیان لە ڕابردوو وەرگرتووە دووپاچی دەکەنەوە. هەروەک باوەرە ڕوبەڕووی تیرۆریستان دەبنەوە هەریەکێکیانیش چیایەکە بۆ پاراستنی کەرکووک و کوردستان. هێزی پێشمەرگا والخليجي سنجرة كان أو ديها تاني كتروج لموك في الجيرة قيم كرني سنجرة كان أبو أويد ستكان داعش زارش كان نجرين أو شينانا و أو ناو تاني عبتغار وداق قيد الدنيا ده كين هو زارش كداعش نجرته أو ناو تانا بيزي بيش مجي كردستان أمانيو ليروا دلني أي بدن بخوتي دوزو داقوقو كركوكو همون أو شداب راو كان إمو كهزي بيش مجي كردستان همو كاد أحمدين خيني خمان بختك كين لبينا ملت کمانا هیچ کاتی اگر گنادین دشمن با بخدا خاکو نشتمان مانوا اوی دشمن هبیتا خاکو نشتمان ما داگیر بکات دنیا بن لیان قبول ناکین وای کنترل کرنوی سنوری شی بر فراوان لا خوار داقو قوا لا داس یزکان داعش چدکان داعش یس یزکان من بفراوانی خریش سنگ قائم کرنین و امانه لیر شو دنیا بکین حوالتانی خو من دنیا بکینوا که یم کول نادین برگریه که این هزکان من قایم کردو سنگرکان من بردام لقایم کردن نایا بو تاها تاها هزکان داعش تدکان داعش به هیچ شویگ نتوان پیبخنو ام سنور عنا. کادرانی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستانیش کە هەمیشە هاوکار و پشتیوانی پێشمەرگە بوونە شان بەشانی ئەو هێزە سەرگەرمی زیاتر تند و تۆڵکردنی سەنگەرەکانن بۆ ئەو مەبەستەش خۆیان ئامێر و کەرەستەی تابەتیان دابین کردووە. ئەنە ساتنە لێرەوە ئەم ساترانە دروست دەکەین بە درێژایی تەقریبەن دەور 15 کیلۆمەترێکمان ماوە لێرەوە تا ئەگاتە ئەو دوی قرەتامۆر و دێی دبەچ. ئێستاکە وای ئێمە لە تەلبەسەڵ پەڕیمانەتەوە مەفرەزەیەکی کەشمان لە پێشەوە لەو دوی سماقی سەرووەوە وای ئێستاکە ئیشەکەن بە خراغی ئەم جادەیە ئێمە ئەم ساترە دروست دەکەین تا ئەچێتەوە دووس خورماتوو لێرە سەرپەرشتی ئەم سەنگەرانەکەین و سەنگەرسازیەکەین بۆ هێزەکانی پێشمەرگا هەڵبەتە بۆ بەرگریکردن لە ناوچ چەکە و لە داقوق بە تایبەتی واش لێراکەوە دووپاتیەکەینەوە وەکو برا پێشمەرگەکانمان فەرمویان هەمیشە ناهێڵن بە هیچ شێوەیەک دوژمن پێبنێتە سەر خاکەکەمان بەسەر لاشەکەمان ڕێ مەگە ئەوجا بتوانێت پێبنێتە سەر خاکی ئێمە. لە دوای کۆنتڕۆڵکردنەوەی چەندین گورد لە سنووری قەزای داقوق لەلایەن هێزەکانی پێشمەرگە و دژە تیرۆر لە ئێستادا هێزەکانی پێشمەرگە سەرقاڵی بتەوکردنی سەنگەرەکانیانن بۆ پارێزگاریکردن لەو دەستکەوتانەیان کە بەدەستیان هێناوە. حەمەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک. پاولۆ سیرگیۆ سەرۆکی دەستەی نەتەوە یەکگرتوەکان بۆ لێکۆڵینەوە لە سەردۆخی سووریا ڕایگەیاند.